دەستکردن بەڵکەندنی خەندەقی نێوان کەرکووک و کەولێر لە نزیک سنووری ناحیەی پردیە هاوڵاتیانی ناحیەکان ڕزایی بەرامبەر بە هەڵکەندنی ئەو خەندەقە دەرەبڕن و بە دابڕانی کەرکووک لە هەرێمی کوردستان ناوی دەبەن و داوا لە ئەندامان و لە ئەنگرانی پارتی دەکەن وشەڕ بخەنە سەر سەرکردایەتی حزبەکەیان بۆ ڕاگرتن و پڕکردنەوەی خەندەقەکە دوایەوەی بۆ یەکەم جار لەلایەن کەناڵی ئاسمانی کەرکووکەوە وێنەی خەندەقەکەی نێوان هەولێر کەرکووک بڵاو کرایەوە و تیایدا کاردانەوەی بەدوای خۆی داهێنا لە ئێستاشدا چین و توێژە جیاکانی ناحیەی پردێ بە توندی ئیدانەی هەڵکەندنی ئەو خەندەقە دەکەن و با پێویستی دەزانن لە ئەنگرانی پارتی دیموکراتی کوردستان فشار بخەنە سەر سەرکردایەتیە و حزبە تاوەکو خەندەقەکان پڕ بکرێنەوە و ئەو پرۆژێ ڕابگرن کە ئامانج لێی بچووکردنەوە و زیاتر پارچە پارچەکردنی کوردستانە ئێمە ڕەمان ئەوەیە ئەم خەندەکە هەر بگیریە لەبەرەوەی خەرکی کەرکووکی نیگەران کردووە ئێمە بۆ ئێمە وەکو سنووریەکدا دەنرێ مەعنای وای ئێمە جواز بووینەوە لەگە هەرێمی کوردستان ئەی داواکاریتان چیە وەڵا داواکاریمان ئەوەیە درسۆزی پارتی کاک مەسعود بەرزانی بگاتە ئەو ئەم دەنگانەی ئێمە بەشکم ئەم خەندەکە هەرێ گیرێ ئەو خەندەقەکە لە شێراوە لێدراوە مایەی نیگەرانی خەرکی پردەیە مایەی نیگەرانی خەرکی کەرکووکە کەرکووک تابعی هەرێمی کوردستانە نامانەوێت کەرکووک جیابێتەوە لە هەرێمی کوردستان داوا لە برایانی دڵسۆزانی پارتی دیموکراتی کوردستان دەکەم کە ئەو خەندەقە ڕابگەینن بە سۆرۆشی هەرێمی کوردستان کە ئەو خەندەقە جێگای نیگەرانی خەڵکی کەرکووکە بەڕاستی من یعنی یەک پێشنیارم لەو خەڵکی پارتی هەیە ئەوەیە ئەویش پارتی ئەگەر خەندەقە لێدایە کەرکووک دابڕیە بەس کەرکووکدا نەبڕیە بەڵکو لە زورگەزراوە لە شەمزیناوە و شێخانان و حتە دیبەگە و مەغموریشی دابڕیەوە ئەوان ئەگە باسیەوە دەکەن هەرێمی کوردستان کەرکووکسەری هەرێمی کوردستان ئەلی ئەو خەندەقە لێدەن لە بەینی دیبەگە و مەغموری و گوێران هەیە ئەو دی ئەو خەندەقە ئەی چۆن لە مادەی 130 داوا دەکەن ئەوان بگەڕێننەوە بەڕێزان داوا لە هەموو دۆست و لایەنگرانی پارتی دیموکراتی کوردستان دەکەم وە لە تەواوی زەماوەری خەڵکی کوردستان فشار بیەخنە سەر هەرێمی کوردستان ئەو خەندەقە ڕابگیرێ ئەو خەندەقە بەس زەرەرەوە نیە ئەمەش بێمان خۆشە ئاسایش و ئۆقرەی خەلک دابین بکرێ بەڵام بەو شێوەیە نییە بەو شێوازە ناکرێ هاوڵاتیان دەڵێن پێشتر تۆمەتی ئەوەیاندایە پاڵ دکتۆر نەزمەدین کە پلانی بە هەرێمکردنی کەرکووک ئامانجێتی بەڵام ئێستا بۆیان ڕوون بۆتەوە کە چێ دەیەوێت کەرکووک نەگەڕێتەوە سەر هەرێمی کوردستان و بەدابڕندراوی بهێڵرێتەوە بەنسبەتی ئەم خەندەقەوە لەم سنووریە زۆر غەڵەتە مای شەرمەزاریە ئەبوایە لەو دەوێ کەرکووک ئەم خەندەقە بکرا بواە و بتەو وایە و دیفاعی لێ بکرد وایە ئێستا بۆمان دەرکەوت و ئایا چێ لەگەڵ دابرانی کەرکووکا ڕاستی خەرکی کەرکووک و خەرکی پردێ و دەور و پشتی هەموو نیگەرانن لە هەڵکەندێن ئەم خەندەقە ئەو ملەتی کوردستان چەند ساڵەوە ئەم حاوەلاکە کە کەرکووک و ناوچە دابڕاوەکان بگەڕێتەوە سەر هەرێم بەڵام ئێستا وا دەرەکەوێت ئەم خەندەقە مایەی دەرگرانیە کە وا هەر خەندرێت دیارە کە مەبەستێکی تایبەتی هەیە لێرەیە خەڵک یعنی بەڕاستی ئایانەوێت کەرکووک نەگەڕێتەوە سەر هەرێمی کوردستان هیچ کەسێک ناتوانێت حاشا لەم بەڵگەیە بکا ئەو حەفرەی بینی شێراوە و پردیە بینی سۆمەزەردەرە و پردیە سەلماندی بۆ ئەوەیە دووبارە کوردستان نەک سوار پارچە بیکەنە دەیە پارچەی دیکەی دامان بڕێننەوە لە هەرێمی کوردستان و ئەلێرە ئەرێم سڵاو لە تۆ سەرۆکی هەرێمی کوردستان ئەم خەندەقەی نێوان شێراوە و پردیە ئەمە چییە ئەی ئەو هێزەی دارەمان دادنایە بۆ نایە ئەم هێزەت بەری بۆ حەمرین خەندەق لە حەمرین بێ نەوەک لە بینی ئاڵتون کۆبری و شێراوە بێ هەڵکەندنی خەندەقەکان ئەو شعری ئیبراهیم ئەحمەدمان بیردەخاتەوە کە دەڵێت کوردە قوربانە ڕۆژێکەوە ئەمڕۆ بە قسەی دوژمن مەبە دەستخەڕۆ هەر بە ویستن و تەبایی و خەبات گەلانی دنیا گەیونە ئاوات تەبایی نەبێت چیت لەوان کەما هەر ناتەباییت سەرچاوەی خەما دوای هەڵکەندنی خەندەقی شەرمی نێوان باشور و ڕۆژاوای کوردستان خەندەقی شەرمەزاری لە نێوان کەرکووک و هەولێر هەڵکەندرا دەپرسین ئەمەی ئەو پلانەی دەتانەوێت دەوڵەتی کوردی پێدا بمەزرێنن هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک ناحیەی پردێ بەپێی بەڵگەنامەیە کە دەستی ڕۆژنامەی